بسم الله الرحمن الرحيم، الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه، وبعد، السلام عليكم ورحمة الله وبركاته. بەڕاستی سەرەتا خۆم بە بەختەوەر و دڵخۆش دەزانم کە لە ڕۆژێکی وەکو ئەوڕۆ، لەو کاتێک کە ئێستا خەڵک هەمووی سەرگەرمی ئیش و کاری ڕۆژانەی خۆیتیان، یانی بە دونیا و بە کەسابەتەوە مەشغوڵن، لە سەرماوسۆڵێکی وەکو ئەوڕۆ ئەو کۆمەڵە گەنجانە بەیەکەوە یەک نیەت لە ماڵ و لە شوقە و لە شوێنی خۆی دەریان بینی بۆ بەرەو یەکێک لە ماڵەکانی خوای پەروەردگار، تەنها و تەنها نیەتیان ئەوە بی کە تۆزێک لە زاد و زەخیرە و تۆشیوی ڕۆژی قیامەتیان زیاد بکەن. بەڕاستی ئەو جۆرە گردبوونەوە و کۆبوونەوانە، ئەو جەلسە ئیمانیانە، ئەو مژدە بەخشەن کەوا ئیسلام ئەو تاقە گەورە و بەهێزەیە کە بریتیە لە گەنج، کە ئەو کاروانەی ئیسلام وەکو هاتووە بە هەوڵ و کۆششی گەنجان، بە شەونخونی و خوێن بەخشی و گیان بەخشی و گیان فیدایی گەنجان، ئەگەر هەر لە سەردەمی سەحابەکانەوە تا ئێستاشی لەگەردابی کاروانەکە بەردەوامە، بەڕاستی جێگای ئەوەیە کە ئینسان سوپاس و ستایشی خوای پەروەردگاری لەسەر بکا. دیارە لەسەر داوای ئەو برانەی کە زۆر پێیان خۆش بوو بابەتەکە بابەتەکی هەنووکەیی بی، مش پێمان باش بوو کە لەسەر دەوری گەنج بیت، یان بەکارخستنی تاقاتی گەنج لە ڕوانگەی ئیسلامی پیرۆزەوە، کیف یوظف الاسلام طاقات الشباب، چۆن ئیسلام تواناکانی گەنج بەگەڕ دەخات، بەکاری دەخات، تەوزیفی ئەکات، ئیش و کاری بۆ تەنزیم ئەکات. خوای پەروەردگار چەند تایبەتمەندیەکی بەخشیوە بە مرۆڤ وەکو باشترین و چاکترین بوونەوەرەکانی خۆی کە بەخششی زۆر گەورەن لە بن نەهاتوون، بیر و هۆشی پێداوە کە درک بە شتەکان بکا، هەستیان پێ بکا و توانا و هێزی جۆراوجۆری پێداوە، لەگەر تواناکاش زەکا و عەقڵ و بیر تیژی بە گەنج داوە و هەروەها توانای تریشی پێداوە کە گەنج لەگەر مومارەسەی ڕۆژانەی ئەتوانی ئەو تاقانە بەگەڕ بخا و نەش و نمایان پێ بکات و لە ژیانی ڕۆژانەی بەکاریان بخات و بیکاتە زادێکیش بۆ ڕۆژی دوایی و دەتوانی بەو تاقەتانەی کە خوای پەروەردگار پێی بەخشیە، ئەو هەموو توانا زۆرانەی کە خوای پەروەردگار پێی بەخشیە، بیکاتە بناغەی ژیانێکی پڕ لە خۆشگوزەرانی بۆ دونیا و دواڕۆژ. کاتێک خوای پەروەردگار ئەو هەموو بەخششانەی بە ئینسان داوە لە تێگەیشتن و لە بیرکردنەوە و لە هەستکردن و لە شعور بەو شتانەی کە هەم لە پێش چاویەتی هەم لە دەوروبەریەتی و ئەو تاقە جسمانیانەی کەوا خوای پەروەردگار هەتا لە قورئانی پیرۆزیش لە زۆرێک لە ئایەتەکان باسی گەنجی کردووە و باسی و وەکو فەزلێکیش بەسەر پێغەمبەرانی خۆی یەکێک لە پێغەمبەران کە وآتاه خوای پەروەردگار دەفەرموێ بسطة فی الجسم والعلم یعنی خوای پەروەردگار توانایەکی جسمانی یعنی لە ڕووی لاشە و بەدەن و جەستەیەوە و لە ڕووی زانست و زانیاریەوە. دیارە زانست و زانیاریش بۆ ئەوەی نەش و نما بکا و گەشە بکا و ئینسان قودڕاتی عیلمی پێش بخا دەبێ جسمەکی ساغ و لاشەیەکی بەهێزیشی پێویستە. ئەو هەموو شتانە بۆ ئەوەیە ئینسانی ئیماندار بزانیت کە خوای پەروەردگار بە شێوەیەکی گشتی وەزیفەیەکی لەو داوایە وەکو وەکو مرۆڤ و لە ناو مرۆڤەکانیش چینی گەنج و لاو ئەوانەی کە تازە بە لە سەرەتای قۆناغەکانی ژیانیانە ئەویش بریتیە لە چەند وەزیفەیەک کە هەموو وەزیفەکان بە کۆی گشتی وەزیفەکان بریتینە لە جێبەجێکردنی ئەو ئەرکەی کە لە پێناوی دروست کراون، وما خلقت الجن والانس الا لیعبدون، لەو ڕوانگەیەوە لەو ڕوانگەیەوە ئەمە فکرەی ئەو بابەتەمان بۆ دروست بوو، چونکە بەڕاستی ئەو بابەتە بابەتێکی گشتگیرە زۆرێک لە بوارەکانی. ژیانی دونیا و قیامەت لە خۆیەگرێ. یەکەم وەزیفە کە خوای پەروەردگار ئەیەوێ گەنج ئەو وەزیفەیە وەکو ئەرکێکی سەرشانی ئەدا بکا بریتیە لە عبادة اللە سبحانە وتعالی، پەرستشی خوای پەروەردیگار کە کۆی مرۆڤایەتی بۆ ئەوە هاتووە کە بە تەنها و تەنها خوای پەروەردیگار بپەرستێت. تەوزیف کردنی گەنج بۆ عیبادەت و نەشئەتی لەناو عیبادەت پلەکەی لە قیامەت زۆر بەرز دەکاتەوە لە پلەی قائیدان و زانایان و و ئەو عالم و لەخواترسانەیە کە خوای پەروەردگار کۆی ئەوانەی لە فەرموودەیەکی پێغەمبەر صلی اللە علیە وسلم باس کردووە کە بە فەرموو ئەو فەرموودەی کە خوا پێغەمبەر صلی اللە علیە وسلم فەرمووی سبعة یظلهم اللە فی ظله یەکێک لەوانە شاب نشأ فی عبادة اللە گەنجێک لەناو عیبادەتی خوای پەروەردگار گەورە بووبێ گەشەی کردبێت ئەوە ئەو گەنجە هیچی کەمتر نیە لەو قائید و لەو ڕابەرە عادیل و دادپەروەرەی کە دنیایەک خەڵکی لەبەردەست بووە و حوکمی کردوونە حوکمڕانیەکی دادپەروانەی کردووە ژیانێکی زۆر خۆشگوزەرانی بۆ خەڵک دابین کردووە ئەو گەنجەش کە لەناو عیبادەتی خوایە وەکو ئەو لەژێر عەرشی خوای پەروەردگار لە قیامەتا ئەوەستن بێ ئەوەی فەزلی ئەو لەو کەمتر بێت. عیبادەت ئەگەر لە کۆمەڵ لە کۆمەڵگەی کوردەواری لە هەر یەکەک پرسی برێ عیبادەت چیە دەڵێ عیبادەت ئەوێ ڕۆژێ پێنج نوێژان بکەی مانگی ڕەمەزان ئەگەر هات بە ڕۆژی بی ئەوە عیبادەتی خوای گەورەیە ئەوانە ئەو واجباتانەنە کە ئەگەر نەیکەی لە بازنەی ئیسلام جێ نابیتەوە بەڵام عیبادەتەکان متنوعن هەر هەر یەکێک لەو عیباداتەنە کە ئەیکەی دەتوانی هەم بۆ خۆت هەم بۆ غەیری خۆت ببی بە قودوەیەک لەو عیبادەتانە کە بەداخەوە زۆریان پشتگوێ خراون. عیبادەتی خوای پەروەردگار لە فی العدل والاحسان، عبادە اللە تعالی فی العدل والاحسان، لە دادپەروەری و لە چاکەکردن بەرامبەر بە خەڵکی. گەنج دەتوانێ هەر لە گەنجایەتیەوە ئینسانێکی دادپەروەر بێ، شەرت نیە تۆ ئیلا قازی و دادوەر بی هەتا دادپەروەری بکەی لە نێوان دوو کەس، لە نێوان براکانت، خوشک و براکانت، لە ماڵێ، لەگە داک و بابت، لەگە دەوروبەر و جیرانت ئینسانێک بی ئەگەر پرس و ڕات پێ کرا ئینسانێکی دادپەروەر بی لە کاتی بڕیارداندا عادل بی زوڵم و ستەم لە کەس نەکەی بەقەد ئەوەی کە وەزیفەیەکت پێ ڕائەسپێردرێ. ئیحسان و چاکە بکەی لەگەڵ خۆت لەگە دەوروبەرت ئەوەش یەکێ جۆرێکە لە جۆرەکانی عیبادەت وە عیبادەت لە مومارەسە کردنی دەعوە لە پێناوی خوای پەروەردگار، العبادە فی ممارسە الدعوە الی اللە تعالی، کە بەڕاستی ئەوە کارێکی زۆر پیرۆزە بەداخەوە ئێستا سستی و تەمبەڵی زۆری تێکەوتووە بەتایبەتی لە پەیمانگا لە ناوەندەکانی خوێندن بە شێوەکی گشتی. ڕێستەکت هەیە لە خیلالی ئەو ڕێستەی دەتوانی قدوەشی زۆر جوان بی هەم لە ناو قاعە لە ناو پۆل هەم لە کاتی ئیسراحات هەم لە کاتی نان خواردن و و دانیشتن لەگەڵ هاوپۆلانت لەگەڵ هاوپیشەکانت لە خوێندکاران لە قوتابیان لە فێرخوازان دەتوانی کەسەک بی باشترین خزمەت بە دینی خوا بکەی جاری وا هەیە ئەگەر یەک جوملە قسەش نەکەی بەس بە ئەخلاقی جوانت بە پابەندبوونت بە محازەرەتەکان بەوەی لەگە مامۆستای ئوسلوبت جوان بیت و دەم پاک و دەست پاک و و خۆڕەوشت هەڵگری خۆڕەوشتەکی جوان بیت چ کچ چ کوڕ دەتوانی باشترین نمونە بی ئەو جوان ئەو باشیەی تو ئەو ئەخلاق جوانیەی تو باشترین خزمەتە بە ئیسلام لە ڕۆژگاری ئەوڕۆ پێویستمانە بەوەی کە هەڵگری ئەخلاقی پێغەمبەر صلی اللە علیە وسلم و سەحابەکان بین بەوەی دەتوانین بەڕاستی چۆن کە لە زوو لە زوو لە پەیمانگاکان، لە کۆلێژەکان، لە فاکەڵتیەکان، لەوانە یەعنی گەنجان، گەنجانی مولتەزیم سیمایان دیار بوو، خەڵک لە دەورەیان کۆ ئەبووەوە، کەچی ئەو پە وەکو ئێستاش نەبوو، باوەڕتان ئەبی ئێستا دەرفەت زیاترە، ئێستا خەڵکی تر خەریکی مادە و دنیایە، خەڵکی تر بەتەنیا خەریکی ئەوەی یەک پارچە قاقەز کە پێی دەگوترێ شەهادە بەدەست بینێ، بەڵام ئەتوو مهمەکی گەورەتر لەسەر شانە. باوەڕکە گەر نموونە بە ئەوروپا و بە ئەمریکا و بە غەڕب بینینەوە سێ ڕۆژی دیکە لێرە دابنیشن هێشتا تەواو نابی. بەڵام زۆر بە کورتی بزانین ئەوانەی کە لیسوا من بنی جلدتنا یەعنی لە ئێمە نینە لە نەتەوەی مەش نینە بەڵام لە برا لە دین برامانن خوشکمانن هاو ئاینمانن. دەڵێ یەکێک لە ئەوروپا هیچی لە دینی نازانی بەس بوو بە موسڵمان حەزی لێ بوو بانگەوازی بۆ دینی خوای پەروەردگار بکا دەڵێ ئەو سەیارەی کە هەیبوو دەڵێ بەوەی خزمەتی دەعوەیە کرد دەڵێ دنیایەک کتابی لە ناو سەیارەکەی دانابوو لەوحەیەکی بە ئینگلیزی لە پشتەوەی سەیارەکەی نووسیبوو. نووسیبووی، If you want any information about Islam, please stop me. ئەگەر دەتەوێ هەر مەعلوماتەک دەربارەی ئیسلام زانیاریەک وەربگری بەس ئەمن ڕابگرە دەتوانی دەستی بخەی. ئەوی حەزی لێ با ڕایەگرت سندوقی سیارەکەی لەوە کردەوە هەندێک کتابی بە دیاریە دایە. ئەوە بریتی بوو لە دەعوەی وی. تۆیەشی گەنجەشی موسڵمان کە کەسەشی موسەقەفی ڕۆشەنفکری دەتوانی ئەو ئاینە پیرۆزە بانگەوازی لۆ بکەی بالتی هی احسن ادع الی سبیل ربک بالموعظة بالموعظة الحسنە وجادلهم بالتی هی احسن یەعنی بانگەوازی بکە بۆ ڕێگای خوای پەروەردگار بە مەوعیزەی حەسەنە، بالموعظە الحسنە لا بالموعظە الخشنە، بە ئامۆژگاریەکی نەرم و جوان، یەعنی ئەوەندە بە نەرمی قسەی لەگەر بکە کە هەر حەز بکا گوێ لێ ڕابگری، خەشین و توند و ڕەق یەعنی زمانت با ڕەق نەبیت. ئەوەی بەرامبەرتوە نەخۆشە ئەتوش دکتۆری دکتۆری دکتۆریش دایم بە ڕەحم و بە بەزەییە لەگە نەخۆشەکان ئەتو دەتەوێت چارەسەری فکرەی ئەو بۆچوونە خراپەکانی ئەو یا بوسەلەکانی ئەو یاخود ئەو لاساریەی ئەو هەیەتی چارەسەری بکەیت بۆیە پێویستە لە کاتی بانگەوازی کردن ئەو ئاداب و ڕەوشتانەی کە لە بانگەوازی ئیسلامیدا موسڵماناندا هاتووە پەیڕەوی پێ بکەی، ئەوەش دەتوانی بگەڕێیەوە سەر ئەو پەرتووکانەی کە زۆریشن بە زمانی کوردی سوودیان لێ ببینی و بە قەدەر توانا لە کۆلێژی دانەبڕێی و غەیری خۆشت لە ڕەحمەتی ئیسلام بەشداری پێ بکەی. عیبادەتی مومارەسە کردن لە ئەمر کردن بە چاکە و نەهی کردن لە خەراپە. ئێمە وازمان لەوە هینایە هەر یەک بەش بە حاڵی خۆمان واجبە لەسەرمان بەڵام چۆن؟ بەو ئسلوبەی کە پێغەمبەر صلی اللە علیە وسلم فێری کردووین. ئەگەر خوشکێکمان بیەوێ خوشکێکی سفور بانگ بکا نابی بە هیچ شێوەیەک تەعنەی لێ بدا نابی وا نیشان بدا کە خۆی لەسەر سەری فەرزەکە نا بەو شێوەی کە خوای گەورە نیعمەتی لەگەڵ ئەوی کردیە و خوای پەروەردگار ئەو ئەو پۆشاکە جوان و عەفیفەی بەو بەخشیە هێشتا خوای پەروەردیگار تەوفیقی ئەو خوشکەی تری نەداوە کە سفورە ئەویش خوشکی مێیە موسوڵمانە نوێژیش ئەکا ڕۆژی زۆریان نوێژ ئەکەن ڕۆژەگرن وەڵاهی وە زۆریش بە سادەیی وەریان گرتیە ئەتوو دەتوانی یەکەم جار باسی گەورەیی باسی عەزەمەتی خوای گەورەی لۆ بکە باسی گەورەیی پێغەمبەری بۆ بکە صلی اللە علیە وسلم باسی ڕەحمەتی ئیسلامی لۆ بکە دوایە وەرە سەر ئەو مەوزوعەی. باسی ئەوەی لۆ بکە کە ئافرەتەک کە ئافرەتێکە تایبەتمەندی مێینایەتی خۆی ئونوثەتی خۆیە پارێزی و و عیفەت و عەفافی خۆی یەعنی پاکایەتی خۆی پاکیزەیی خۆی ئەپارێزی چەندە لە ناو کۆمەڵگا بەقەدرە بە نمونەی عەقڵی و نەقڵی لە قورئان و سوننەت نمونەی لۆ بینەوە ڕۆژێک دوو ڕۆژ 10 ڕۆژ مانگێک ساڵێک قەناعەتی لۆ دروست ئەبیت. بەڵام بە ئسلوبێکی بە نەرم و نیانی، یەکەم جار دۆستایەتی لەگەڵ بەهێز بکە، یەکەم جار وا بکە کە تۆی زۆر خۆش بوێ، خۆشەویستیش بۆ خۆشەویستەکەی گوێڕایەل و موتیعە. عیبادەتی مشارەکە لە کۆشش کردن و جیهاد کردن لە پێناوی خوای پەروەردگار. ئەوڕۆ جیهادی مە لە کوردستانێ گەورەترین جیهاد و کۆشش و خزمەت بەو دینەی بریتیە لە وشەی ڕاست، وشەی حەق. ڕاستبێژی، حەقبێژی، لە شوێنی خۆی، لە کاتی خۆی، بەڵام بە حیکمەت، الحکمە ضالە المومن اینما وجدها فهو احق بها، حیکمەت و لێزانی، کار لە جێی، یەعنی ئیشکردن لە کاتی خۆ، قسەکردن لە جێی خۆ، لە کات و زەمەنی خۆی، گەورەترین حیکمەتە کە کە بزرە لە ئینسانی موسڵمان، هەر کاتەک ئینسانی موسڵمان لە جێی خۆی، لە کات و ساتی خۆی قسەی باشی کرد، هەڵسوکەوتی باش کرد، ئەوە ئەو حیکمەتە ونبووەیە کە خوای پەروەردیگار بەوی ئاشنا کردیتەوە، ئەوی لێ بەهرەمەند کردووە. وعبادە الذکر والدعاء، کە بەڕاستی بەڕاستی ئەگەر ئەوە پێیەوە پابەند بین خوای پەروەردگار بەرەکەت دەخیتە تەمەنمان، خویندنمان و ژیانی شەو و ڕۆژانەمان و حەیاتمان. زکری سبەینان و ئێواران لەبیر مەکەن حسنی ئینسانی موسڵمانە وەڵاهی چەند ساڵێک بەر لە ئێستا بە دەگمەن گەنجێکی موسڵمان و مولتەزیم و ئەهلی مزگەوتت دەدیت کە ئەو زکرە نەکات ئەو حسن المسلمەی کە بڵاوترین کتاب بوە لەناو لەناو ناوەندی یانی گەنجی موسڵمان ئێستا بەداخەوە فەرامۆش کراینە دەزانی ئەو ئەو زکرانە. کنز کنوز ضائعات یەعنی خەزێنەی فەرامۆشکراون. سبحان اللە والحمد للە تملآن وتملأ ما بین السماء والارض سبحان اللە والحمد للە پڕ دەکەن بەینی زەوی و ئاسمانەکان لە خێر و چاکە و پاداش و ڕەحمەتی ڕەحمەتی خوای پەروەردگار. مەجموعە دەوڵەمەندەک عەفوەن مەجموعە هەژارێک لە هەژارانی موسڵمان سەحابەکان دێنە خزمەت پێغەمبەر صلی اللە علیە وسلم دەڵێن یا رسول اللە ذهب اهل الدثور بالاجور یصلون کما نصلی دەڵێ دەوڵەمەندەکانی ئێمە یعنی ناو سەحابەکان جیلی سەحابەکان زۆر خێر و بێریان لەگەڵ خۆیان بردوو و خوای پەروەردگار پاداشتی زۆری دانەوە بەو ماڵەی کە هەیان بوو. ئەدی ئێمە؟ ئەمە هیچمان نییە بیبەخشین. فەرمووی، سبحان اللە والحمد للە، زەوی و ئاسمانتان بۆ پڕ ئەکا لە خێر و چاکە. فەرمووی، یارمەتی دانی کەسێکی لێقەوماو سەدەقەیە. کەسێک ئەگەر ناتوانی بچیتە سەر پشتی وڵاغەکەی یارمەتی بدەی ئەوڕۆ مع یەعنی کەسێکی کە خاوەن پێداویستی تایبەتە لە جادەیەک بیپەڕینیەوە لە سواربوونی سەیارەیەک یارمەتی بدەی ئەوانە هەمووی زکر و عیبادەتن کە ئینسانی موسڵمان لە خوای پەروەردگار نزیک ئەکەنەوە. ئەگەر دەتەوێ کەسێک بی خوای پەروەردگار دایم یادت بکا ناوت بێنی لە ذاکران بە. فإن ذکرت فإن ذکرنی فی نفسی ذکرته ذکرته فی ملأ خیر منه دەڵێ ئەگەر لە لەدڵی خۆی یادی من بکا ئەمنیش لەلای خۆم یادی ئەکەم ئەگەر لەلای خەڵکێک یادی من بکا لەلای لەلای مرۆڤەکان زکری من بکا ئەمن لەلای ملأ الاعلی لەلای حملة العرش لەلای مەلایکەتی موقەڕەبین، لەلای جبرائیل و میکائیل و ئیسرافیل لەناوانە ناوی دەینم باسەکەم خوای پەروەردگار وەڵاهی بەداخەوە ئەمە هەیە زۆرێک لەمە حەزەکا لەلای خەڵک ناوی بێت لەلای بەرپرس و کاربەدەسان خەڵکی بەعام خەڵکی عەوام چەند خۆشە ئەتوو لەلای مەلەء الاعلی لەلای مەلیک الملوک ناوت بێ ئەگەر دەتەوێ زکری خوای گەورە بکە ئەگەر ئەتەوێ لە ئیمتیحانەکەت سەرکەوتوو بی ئەگەر دەتەوێ لە خوندنەکەت مۆفەق بی زکری بەیانیان و ئێواران لە یاد نەکەی وە ئەگەر اذکار الصباح والمساء زکری سبەینان و ئێواران بە تەواوی خویند لە حەسادەت لە خەیانەت لە بوختان پێکردن لە شەڕ پێفرۆشتن لە تەمبەڵی لە نەگەیشتن بە ئاوات و ئەمە لەوانە لە هەمووی بێباک بە هیچت بەسەر نایەت ئەتوو لە ناو قەڵایەکی پۆڵایینی شوورەکراو بە ئەسکار بە ئەسکارەکان خوای پەردگار ئەتپارێزی. یەکێک لە زانایەکان دەڵێ لەگە مەجموعەیەک لە عولەما بووین دەڵێ سیارەکەمان وەرگەڕا دەڵێ منیش گۆتم هیچمان بەسەر نایە دەڵێ فعلەن خوای پەروەردگار ئەمەی پاراست دەڵێ وتم لاتان سەیر نەبی ئەمن ئەو زکرەم خوندیە و بهەموو بەیانیان و ئێواران دەیخونم بسم الله الذی لا یضر مع اسمه شیء فی الارض ولا فی السماء وهو السمیع العلیم. وەڵاهی ئێستا بە تەجرەبە بە لێکۆڵنەوە سەلماندیتیان بەردەوام بوون لەسەر ئەو زکرەی لە جەڵتەش ئەتپارێزی کە نەخۆشیەکی زۆر بەربڵاوە. ئینسان خۆشە زۆر جار ئەگەر شتەکی واقعی هەیە لە ژیانی خۆت ڕووی دایە باسی بکە بەرهەمەکەت دیتیە باسی بکە. ڕۆژێک کە گەڕامەوە مالیزیا شەومان بەسەردا هات بە تاقی تەنێ بووم یانی کاتەکەی زۆر زۆر درەنگ بوو نیوەی شەوێ بوو لەو وڵاتانەش ڕاستە ئەمنیەت هەیە بەڵام لەگەڵ ئەوەش بە تایبەتی ئەوانەی کە لە مەتاڕی دێن زۆر مڕاقەبەیان لەسەرە دەزان تازە هاتین و پارەیان لەلا خەڵکەکی خەڵک یانی خەڵکەکی بێ ویژدان هەیە زۆر جار دەستدرێژیان ئەکەتە سەرێ ئەو پارە و پوولشتەی لێیان ئەستینیت ئەمن بە تاقی تەنێ بووم. کە چووم پاسیش نەمابوو، پاس هەرزان بوو، تەکسی زۆر گران بوو. وتم ئەمن لە پێناوی خوای گەورە هاتیمە بخوینم هیچ نیازێشکەشم نیە. زکری بەیانی و ئێوارانیش خویندبوو، بەو پەڕی قەناعەتەوە و بەو پەڕی تەوەکول لەسەر خوای پەروەردگارەوە ڕۆیشتم، پاسەکەی ئەو پاسەی کە ئەمەیە بردینە شوێنی تایبەت لە کوالالامپور لە پایتەخت بەرەو جامیعەی ئیسلامی ئەو پاسیش نەمابوو پاسەش کە ئەیبردینە مەنتیقەش کە مەنتیقەکی زۆر خەتەر بوو سوار بووم هێشتا نەهاتبوومە خوارێ لە پاسەکەی قەسەمەن بیللە بەس تەکسێکی لێ مابوو یەک تەکسی سوار بوو پێم گوت ئەچیە جامیعەی ئیسلامی UIA گوتی بەڵێ. کانما خوای پەروەردگار ئەوەی مسخر کردیە لۆ من ئەگەر بە ڕۆژێ معامەلە دەبڵ وەرەگرم ئەوش بە سعرێکی زۆر هەرزان هەتا ناو زانکۆشی بردم حونەری خۆم نیە حونەری بەرەکەتی ئەو زکرەیە هەر یەکێک لەمە ئەو زکرانە دووبارە بکەیەوە. خوای پەروەردگار ئەتپارێزی. ئەو سەحابەی ئەو حەدیسەی گێڕایتەوە لە هەموو سەحابیەکان کە ڕوایەتی ئەو فەرموودەیان کردیە کە پێغەمبەر صلی اللە علیە وسلم فەرمی بەردەوام بوون لەسەر زکری بسم اللە الذی لا یضر مع اسمه شیء فی الارض ولا فی السماء وهو السمیع العلیم دەڵێ هیچیان بەسەر نەهاتیە. یەک لەو ڕاویانە کە ئەو فەرموودەی گێڕایتەوە دەڵێ تووشی شەلەلی بووە یانی شەل بووە دەڵێ گۆتانە دیرەوە تۆ بەسە هات گۆتی ئەو ڕۆژی لە بیرم کردبوو بخوێنم. ئەمە وەکو موسڵمان کە قسە ئەکەین بە بەڵگە و بە قەناعەتەوە و یانی شتەکانمان هەر لە خۆ نیە حەکایەتی بەر ئاگردان بن بەردەوام بن لەسەر زکری لەسە زکری بەیانیان و ئێواران بۆ ئەوەی پارێزراو بن لە مەکر و کەیدی شەیتانی ئینس و جن. عیبادەتی بیرکردنەوە و تەئەمول و تەدەبور بە تایبەتی جاروبار سەردانی سەر قەبران بکە. هەر کەسەک ئەیەوێ تووشی نەفسی نەبی، لە لایەنی نەفسی مورتاح بی، با هەفتەی جارێک سەردانی گۆڕستانی بکا. ئەگەر موشکیلەی مادیت هەیە، ڕەنگە دەوڵەمەندترین کەس لەو قەبرستانەی نێژرابیت و ئێستا بوویتە خاک و خۆڵ. ئەگەر کەسەکی وێڵی بەدوای، یانی ئەو لەوانەیە لەو کەسانەن کە بەدوای مەسائیلی یانی، بە گەنجایەتی خۆ تەنازی تموحی دونیا و مادە و سەیارە و فەخفەخە و ژیانی دونیات هەیە، گەنجی وا هەیە بەجێی هێشت و ئێستا لە ژێر خاک. ئەگە مەسەلەی عیلم و شەهاداتە، عالم و پرۆفیسۆریش ئێستاوە زۆریان لەو قەب لە قەبرستانەکان نێژراون، سەرکردە، قائید، بەرپرس. لەبەر هەندێ ئینسان زۆر ئاسوودە ئەبی کاتێک دەچیت ذکری هاذم اللذاتەکە، ئەوەی کە لەزاتەکانت لە پێش چاو ئەخا لۆ ئەوەی پشت قائیم بی بە بەوەی کە ئێرانە مەحەتەکی مۆقەتە بەرەو مەحەتەکی تا هەتایی تەبا کە قیامەتە. ئەمە دەبی وا بکەین گەنجان عیبادەتی خوای پەروەردیگاریان لا خۆشەویست بکەین و بە چ خۆشەویستی بکەین لەلایان سەهل بکەین ئاسان بکەین. یەعنی، یسروا ولا تعسروا، بشروا ولا تنفروا، ئاسانی بکەن زەحمەتی مەکەن. پێغەمبەر صلی اللە فەرمووی ئێمە نێردراوین بە مژدەدەر نەک ترسێ یەعنی خەڵکی بتۆقێنین و بترسێنین و لا متنفرین لەوەی خەڵکی لە ئیسلام دوور بخەینەوە. جاری وا هەیە تەڵەبە هاتیتە لام دەڵێ مامۆستا، حەزم لێیە گوێ لە قسەی تۆ ڕابگرم بەڵام فڵانە گەنجە تەعنەم لێ ئەدا تەعلیقم لێ دا خۆشی پێ گەنجەکی مولتەزیمە دەڵێ لەبەرئەوی تا ئێستا قەناعەتم نەهاتیە واز مەسەن لە هەندەک شتیش کە ئافرەتەکە سفوریش بووە یان لە یانی جاری وا هەیە ئەتوو لە جیاتی ئەوەی ببیە ڕەحمەت لۆ ئیسلام ئەبیە نیقمەت بەو ئوسلوبە ڕەقەی خۆت بەو هەڵسوکەوتە ناشرینانەی خۆت کەس فی سفر مەکە ئەتوو قازینی بڕیار لەسەر دواڕۆژی خەڵکی دەی. ئەتو ئەتونی بڕیار لەوەی دەی کێ بەهەشتە و کێ جەهەنەمی خۆ تو دابە الارض نی کاکە خوای گەورە ئەزانی حسن الخاتمە بەدەست خوای پەروەردیگارە دەبی ئەو عیبادەت و بەردەوام بوونی تو هەتا ئەو کاتەی بی کە ڕوح لە لاشەتە وإن الرجل ليعمل بعمل أهل الجنة حتى لا يكون بينه وبينها إلا ذراع فيسبق عليه الكتاب فيعمل بعمل أهل النار فيدخلها ئینسانی وا هەیە ئینسانی موسڵمان ئەوەندە کار و کردەوەی بەهەشتە نەکا بەینی بەهەشتێ بەس مردنە بمری لۆ بەهەشتێ بەڵام فیسبق علی الکتاب ثەباتی نیە ئیستیقامەی نیە پاشگەزە بیتۆ چەند گەنجی مولتەزیمتان دیتن هێشتا لە شوێنە خراپەکانن قێزەوەنترین کار پیشەیەتی وە چەندی خراپیشتان دیتن ئێستا گەڕاینەوە ئینسانی زۆر مولتەزیمن لە شوێنی زۆر خراپیش بووینە پیشەی زۆر ناشرین زۆر تاوانی گەورەشیان هەبووە لەبەر هەندێ ئەتوو کەس نائومێد مەکە و دین و عیبادەتیش لەلای گەنجەکان خۆشەویست بکە. برادەرەکم هەیە لە دەرەوە لە ئوستوڕالیا داعیە زۆر کەس لەسەر دەستی بوویتە موسڵمان دەڵێ مە لە مزگەوتێ لەعابە و و شتی وامان دانایە کە منداڵ حەز بکەن بێنە مزگەوت ڕاستە لێرە ئەوە فەراهەم ناکرێ بەڵام ئەتوو دەتوانی لە ماڵێ بە هەندەک وەسائیلی تەرفیهی وا لە براکەت بکەی وا لە خوشکە بچوکەکەت بکەی کە ئەو ئیسلامەی لە پێش خۆشەویست بکەی و بە دیاری گۆڕینەوەش لە ناوەندەکانی خوندن ئەتوو تەڵەبەکی زیرەکی حەسادەتت نەبی وەرە ئەو مەلزەمەی لە لای تێت ئەو شانەی ئەو ملاحەزاتەی لە کنە خۆت تۆمارت کردیە بدە ئەوەی تەنیشتە خۆشت پێی برێ نە لە ئیمتیحان ئیمتیحان وامە نە یارمەتی لە کەس وەربگرە نە لە یارمەتی کەس نمونەکی باش بە چ لە لاوەی بە قەت وا نەکەی خوا نەخواستە توشی غەش ببی نمونەکی خراپ نەبی بەڵام باقی کاتەکانی دیکە بەقەدەر توانات ئەوەی لەلای تت بەو زیرەکایەتەی خۆت ببە قدوەیەک. چی لۆ خۆت ڕابکێشە قوتابیەکانی تر لەگەر ئەوەی کە دەرسەکەشی پێ ئەڵێی دوو نەسیحەتی باشیشی بکە. ڕەبتی گەنجان، توندوتۆڵکردنی پەیوەندی گەنجان لەگە ماڵ و خێزانیان. وا بکە بیتە دۆست و دۆستی بابی، داکی، خوشکی. بەداخەوە زۆر گەنجمان هەیە ئێستاش کاتێک بڕیارەدا کە بگەڕێتەوە کاتێک کەسێکی دیندارە بی لە دەرێ هەنجوینە لە ماڵێ بیبەرە یانی زۆر توندە یانی ئەو عیلاقە خۆشەی نیە لەگە بابی وەکو برادەران بە بابت ئەگەر چەندە خراپ بی چەندە حاشایەکی ئێوە یانی چەند با تاوانی ئاشکراشی هەبیت بەڵام ئەتوو قەت قەت دانەبڕێی لە بابت. وصاحبهما فی الدنیا معروفا بابی تو موسڵمانە ڕەنگە هەندەک ئەختائی هەبی کەسمان خالی نیە بەڵام ئەتو وابکە بەوەی کە ئەوەندە موتیعی بە لە هەموو براکانی تر زیاتر لە هەموو خوشکەکان زیاتر خزمەتی داک و بابت بکە عیلاقەت لەگەریان بەقوەت بی لۆی بتوانی قسەیان لۆ بکەی و ئەوانیش دوعای تەوفیقت لۆ بکەن عیلاقە لەگە خزمانت دامەبڕێ سەردانیان بکە ئەو عیلاقەتە و سیلەی ڕەحمە وا ئەکات و مەحبوب بی خۆشەویست بی لەلای ئەوان ئەوانیش قسەت لێ وەربگرن تەعامول کردن لە ماڵێ زۆر زۆر ئەساسە لەگەر داک و باب باشترین کەس ئەوەیە باشترین کەس بی لەگە داک و بابی دوایێ لەگە دەوروبەری. پێغەمبەر صلی اللە علیە وسلم داکی بابی خۆی نەدیتیە بەڵام سەردانی گۆڕەکەی کرد، پاش وەفاتی داکی سەردانی گۆڕەکەی کرد، سەردانی ماڵە خاڵەکانی خۆی کرد بە بەردەوامی، زۆر خۆشی ئەویستن، ئێمەش دەبی وابین، عیلاقات نەڵێ وەڵا ئەوە دنیای پێشکەوتنە و دنیای مۆدێرنە و کەنجی مۆدیری ئەوەی ما، نا، عیلاقاتت بە قەدەر توانا کاتەکانت تەنزیم بکە، بەشەکیش بەوەی بدە کە وەزیفەی تو ئەوەیە چۆن تەعامول لەگەڵ ماڵێ ئەکەی و لەگەڵ خزم و کەسانت ئەکەی. نازانم کاتمان مایە یان چۆنیەتی تەعامول کردن ئەوەش یەکێکە لەو وەزیفانەی کە ئیسلام تەوزیفی گەنجی پێکا ئەو پیشانەی پێ ئەبەخشی التعامل مع المدرسە المعهد او الکلیە چۆن تەعامول لەگە قوتابخانە لەگە مەعهد لەگەر زانکۆ زۆر مەکتەب هەنە ئێستا سانەوی هەیە شوێنی نوێژی نیە بەداخەوە لە شوێنی تر وا نیە ئە واقعەکە چ ئەکەی ئەتوو محاولە بکە لە ماڵێ سجادەک بەرماڵەکی بە دوگردەکی لەگەرە خۆت بە لە ناو جانتای خۆت دانێ یان لە مزگەوت لە مەکتەبێ لە شوێنێکی دابنێ محاولە بکە ئەن هەر نا ڕوخسەت لە فەراشکان و گر لە شوێنی وات محاولە بکە لە کاتی خۆت نوێژەکەی بکەی. لە مەحەدی ئەمریکی بوو ELS لە مالیزیا ماموستاکەمان فەلە بوو مەسیحی بوو تو ماموستا ڕوخسەت هەیە من موسوڵمانم لە کاتی نوێژی ئەگەر ئیجازە بدەی گۆتی هەر کاتەک نوێژ هات ئەتوو ئازادی یەکسەر بڕۆ لە دوویش برادەرەکی یەمەنی هاتن کەچی خەڵکی سعودیەشمان لەگەر بوو خەڵکی مەککەی بوو نەدات نوێژی بکا. ئەتوو دەبی نموونەکی جوان بی لۆ خەڵکی دیکە. قەدەری خوای پەرودگار یەکەم جار کە چوینە مالیزیا ئیمتیحانی تێست هەیە لە لۆغەی ئینگلیزی کەتە ڕۆژی جومعەی کاتی خوتبەی وتم وەڵاهی ئەوەش خۆی لە خۆی ئیمتیحانەکە گۆتم ئەمن ناکەم ئیمتیحانی کاتی خوتبەی برادەرش کەم گۆتیە من ئیمتیحانەکە یەکەم گۆتی وەڵا کاکە ئەمن نایەمە خوتبەی ئەمە موسافرین تەڵەبەی نا هەتا جارەش کە مەوعیدی ئیمتیحانی دابێتەوە ئەمن ڕۆیشتم مزگەوت زۆر دوور نەبوو چووم نوێژەکەم کرد هاتمەوە ئیمتیحانمان کرد هەردووکمان لە یەک لیڤلی وەرگیراین کەچی ئەو لە من زیرەکتر بوو زۆر لە زمانی ئینگلیزی لە یەک پۆل لە یەک لیڤلیش وەرگیرا بەس قەزدم لەوەی نییە یەعنی بەس قەزدم لە نموونەی واقعیە ئینسان تەوەکول لەسەر خوای گەورە بکە لە عیبادەتەکان حیچ تەنازول نەکەی وە کەمتەرخەمی نەکەی خوای پەروەردیگار تەوفیقت ئەداتێ. برادەرە برادەرەکی هەڵەبجەیین گۆتی لە کۆریا بووین وتمان موسڵمانین هە پێویستمان بەوەیە کە لە هەموو ڕۆژێ لە کاتی نوێژەکان وەختەکمان بدەنێ گۆتیان کاتی نوێژەکان ئەنگۆ بڕۆن نوێژی خۆتان بکەن و وەرنە محازەرەکەی لەو کاتەی محازەرەکەیان ڕاگرت دەیگۆ ئەو کات گۆتمان ئاخر ڕۆژێکشمان هەیە پێرێ جومعە سەعاتەکمان دەوێت لۆ ئەداکردنی ئەو فەریزەی گۆتی ئەو کاتیش محازەرەیان هەرگرت لە کۆریا کۆرەکان زۆرێنیان مەسەلەن بت پەرستن بوزا پەرستن کەچی ئینسانی موسڵمان لەو شوێنانەش عەقیدەی خۆت بپارێزە دەڵێ ژووریان لۆ کردینەوە بەناو room prayer یەعنی غرفة الصلاة اقامة الصلاة ئێستاش ئەتوو لە کۆلێژ مزگەوت لێ نزیکە بڕۆ نوێژی جەماعەت. ئەگەر لە کاتی محازەرەی نەبوو. ئەگەر لە کاتی پێش ئەوە دەست نوێژ هەڵبگرە، محاوەلە بکە لە شوێنێک نوێژی خۆت لە کاتی خۆت بکەی. ئێستا هەندێک شوبهات لە ناو کۆلێژەکان، ناو مەعهیدەکان بڵاو بیتەوە، شوبهاتی قورئانیین، ئەوانەی کە تەنها دەڵێن ئەمە بەس ئیش بە قورئان ئەکەین، یا هەندێک شوبهاتی کە لەوانەش کارەسە مەسەلەی ئیلحاد. یان زۆر شتی سەیرمان ژێ لێ بیت، خەڵکانەک دێنە خەڵکی دیکەشیان بە لە ڕێدا بردیە. لۆ خوای پەروەردگار لە قورئانێش بەس ئیهتیمامی بە لایەنی مذکری دایە و بەوەی نا نایە لۆ خوای پەروەردگار دەف مەسەل لۆ نمونە دەڵێ قل هو اللە احد ناڵێ قل هی اللە احد یەعنی هەندەک شتی زۆر سەیر و سەمەرە یەعنی دەیانەوێ تازە هەندەک فکرەی داروین و نازانم هەی فکرەی ئیلحادی کە یەعنی بۆگەن بووینە یەعنی عفا علیها الدهر تازە دەیانەوێ ئەتوو دەتوانی بە ئوسلوبەکی زۆر نەرم و نیان لێنەگەڕێ ئەوانە بکەونە داوی ئەو خەڵکانە. دەتوانی بە بە عیلم، بە سەقافەت، بە خوێندنەوەت، بە موتالعەت وا بکەی کە بەرپەچی ئەوانە بدەیەوە. عیلم و عەمەل بەیەکەوە. وەڵاهی گەنجی مولتەزیم دەبی لە زانکۆی لە ئەوائیلەکان بیت. هەر نا دەبی یان دەرەجەی باش بن. بۆ ئەوەی مەحبوب بیت. وەختەشی هەر با بە سەراحەت قسە بکەین گەنجی ئیسلامی بەوەی ناسرابوو کە تەمبەڵن ئیش ناکەن. بۆ گەنجە ئیش ناکا. کاکە کەم جی لە ئیسلامدا تەمبەڵی هەیە. پێغەمبەر صلی اللە علیە وسلم ئیشی کردیە، تیجارەتی کردیە، شوانەتی کردیە، کڕین و فرۆشتنی کردیە، سەحابەکانی دیکە ئەسڵەن ڕۆژێک دانیشت عەبدوڕەحمانی کوڕ عەوف یەکەم ڕۆژ دەچیتە مەدینەی، سەحابەکە دەڵێ چت دەوێ ماڵی خۆم لەگەڵت ئەکەمە دوو بەش، دەڵێ ناوەڵڵا ئەگەر بکرێ هەندێک پارەم بە قەرز بدەیێ، دلنی علی السوق، بازاڕم نیشان بدە، بازاڕ لە کوێیە با بچم ئیش بکەم. ئەمەش هەر یەک لە ئاستی خۆ. ئێستا مەشغولی بە ژیانی عیلمیت و بە خوێندنت، بەڵام کاتێک کاتت هەیە دەتوانی یارمەتی بابت بدەی لە کاسبی، یارمەتی برات بدەی بەقەدەر توانا. ئیسلام بە هیچ شێوەیەک لەگە تەمبەڵی نییە و بە هیچ شێوەیەک لەگەر ئەوەی نییە کە ئینسان ئینسانی موسڵمان کەمتەرخەمی بکا لە عیلم. کاکە شەوێ ئەو یەک ئسلوبی بگرە بەر ئەگەر ئەتەوێ لە ئەوائیلەکان بی. هەرچی ڕۆژانە واجب درایە ئیهمالی مەکە با لەسەرت کەڵەکە نەبی لە ئیمتیحان ئیمتیحان یەعنی مراجعە ئیمتیحان یەعنی ئەوە نیە تو یەک کتابی سەد لاپەڕەی بەس لە شەو بە کێ دەکرێەوە ڕۆژانە ئەو واجبەیە درێتێ متاڵعەی بکە مراجعەی بکە بە قەدەر توانا بیخوێنە ڕۆژی ئیمتیحان بەس پێویستت بێ بە دوو سعات سێ سعاتێ بەس مراجعەشی ئەکەیەوە تەواو. دەڵێ دوو گەنج لە هەولێرێ هەردووکیان لە کولیەت طب بوون منافس بوون، یەکەکیان واستەی هەبوو، پاڵپشتی هەبوو لە حیزب و لە دەسەڵات، ئەوی دیکەش پاڵپشتی خوای پەروەردگار بوو و ئەو ئەخلاقە جوانە و ئەو ئەو عیبادەتە و ئیلتیزامە دینیەی بوو. دەڵێ یەکێک لە ئیمتیحانەکان، دەڵێ ئەو چەندی دەینا دەرەجەیان ئەدایە، دەڵێ قەدەری خوای گەورە ئەویان لە خەوێ ما ئەوی دیکە چالاکە نوێژی سبەینێ بە جەماعەت کردیە نانویتەوە پاش بەرەکەت ترین وەخت پاش نوێژی سبەینێ، دەڵێ بەوەی ئەو یەکەم بوو ئەوەی دیکە نەیتوانی پلە یەکەم چی لێکەنێ خۆ هەر ئیمتیحانی نەکردبوو ئەو ڕۆژی لە خەوما بوو. یەعنی بەڕاستی ئەمن زۆر یەعنی پێم ناخۆشە هەست بە یەعنی بە بەنەقسەک ئەکەم هەست بە عاجزی ئەکەم کاتەک تەڵەبەکی مولتەزیم ئەبینم دە دەقە دوای مامۆستای دێ یا مشارەکە ناکا یا فەعالیاتی نیە لەناو لە لە مەحەدە لە کولیە لە هەر ناوەندەکی خوێندنە چ کچ چ کوڕ چالاک بە نەشیت بە بۆ ئەوەی مامۆستاش یەعنی باست بکات و یانی مامۆستا بە چ باسی تۆ ئەکا ئەگەر نمونەش پێ بنی تۆ بە مشارەکەیە بەو لێزانین و بەو بمانەوێ نەمانەوێ ئێستا گەورەترین چەک لە دەستمان چەکی عیلمە بەو عیلمەی ئەتوانی باشترین قدوە بی. ئەو شتەی پشتگوێ بخا مەسەلەی وەڵا موراهیقە و موشکیلەی دیکەی هەیە و موعاناتی هەیە و قەیرانە ئەتوو دەبی لە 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 دەڵێ مەلەوانی لە گۆمی قۆر خۆشە هەتا قۆرتر بی گۆمەکە ڕووبارەکە ئەو جار مەلەوانیەکە خۆشتر بی لە قەیرانە ئەتوو باشترین نمونە بە دڵی بەرامبەرەکەت بدۆوە بە بە کمترین داهات و بە دەست گرتنەوە بەوەی کە ئیسراف ناکەی ژیانی خۆت تامین بکە ببە نمونەکی باشیش و باوەرت دانەروخێ ئەوە شتەکی کاتیە و تێ ئەپەڕی با کاریگەریت لەسەر نەکا ئەگەر تەماشا بکەین. زۆربەی ئەوانەی کە ئیسلام یان گەیاند بە ئەوڕۆ هەر لە سەردەمی سەحابەکانەوە هەتا ئێستا زۆربەیان گەنج بوون. ئەگەر زۆر بە خێرایی چەند نمونەشی وەربگرین دەبینین لە سەردەمی پێغەمبەر صلی اللە علیە وسلم پێغەمبەر صلی اللە علیە وسلم وەزیفەکانی تەوزیع کردبوو یعنی هەمووی تەوزیع کردبوو مەسەن بیلال حەبەشی و عەبدوڵای کوڕ عومەر ئیختیساسیان باگدان بوو. عەبدوڵای کوڕی عومەر عەبادیلەی ئەربەعە، چوار عەبدوڵایەکە کە لە ناویشیاندا لە سەروی هەموویانەوە عەبدوڵای کوڕی عومەر، ئەوانەش ئەوانە فەقیهی سەحابەکان بوون، فوقەهاء الصحابە بوون. عەبدوڵای کوڕی مەسعودیش هەم خەبیر بوو لە لە تەفسیری قورئان و هەمیش یەکێک بوو لە فەقیهەکان، لە موفتیەکان. عەبدوڵای کوڕی ئیمام عەباس، ابن عباس، موتەرجومانی قورئان بوو. ئەوە وای لێ کردبوو ئەو عیلمەی خۆ کە ئیمام عومەر لەگەر خۆی بردە مەجلیسی پیرەکان ڕۆژەک بردی زۆر پێیان ناخۆش بوو دەیان گۆ ئەوە چیە ئەو منداڵەی دەینتە ناو مراهقەی ویستی لۆیان بسەلمینی کە ئەوە بە تەمەن گچکەیە بەڵام بە عیلم زۆر گەورەیە فەرمووی ئێوە دەربارەی سورەتی اذا جاء نصر اللە والفتح چی ئەرێن لە تەفسیرەکەی گوتیان خوای پەروەردگار ئەفەرمی ئەگەر نەسرەتی خوای پەروەردگار هات خوای گەورە فەتحی مەکەی کرد خەڵک پۆل پۆل و تاک تاک بە کۆمەڵ دێنە ناو ئیسلام فەرمی یا ابن عباس ماذا تقول فی تفسیر هذه السورە فەرمووی ئەمن وەکو وا ناڵێم ئەو تەفسیر ڕەیەشکەم هەیە ئەوە نیشانەی نزیک بوونەوەی وەفاتی پێغەمبەریە صلی اللە علیە وسلم ما بعد الکمال الا النقصان هەر شتەک کە تەواو بوو ئیلا نقصانی بەسەردا دێ اذا جاء نصر اللە ئەگەر خوای پەروەردگار نەسرەتی موسڵمانانی دا دینی خۆی سەرخست خەڵک هاتە ناو ئیسلام و پێغەمبەر صلی اللە علیە وسلم مهمەکەی کۆتایی پێ دێ ئەو جار بۆیان بەدەرکەت کاتەک ابن عباس تەرجەمانی قورئانەکە کان لیس بینه و بین اللە حجاب کانما بینی و خوای پەروەردگار پەردە نیە دەیگۆ ئەگەر تەفسیری ئەو ئایەتان لۆ بکەم. والحمیر والبغال لترکبوها وزینە ویخلق لکم ما لا تعلمون یەعنی خوای پەروەردگار باسی گوێدرێژ و ئەسپ و ئێستر و ماین و ئەوانە ئەکات دەڵێ بۆ سواربوونن بۆ ئیش و بۆ ڕاییکردنی کاروباری ڕۆژانەتانن خوای پە وە لۆ زینەتیشن ئەسپ سواری ئێستاشی دەگەدابی زینەتێکە خۆشیەکە وە هەمیش زینەت و جوانیە. خوای پەروەردگار دەفەرموێ بە فعلی مضارع، ویخلق لکم ما لا تعلمون، شتی واتان لۆ دروست ئەکەم کە ئەنگۆ ئێستا نازانن و نایناسن و لێی ئاگادار نین. فعلی مضارع تجدد و استمراریەتی تێدایە یەعنی نوێبوونەوە و بەردەوام بوون. ابن عباس دەیگوت ئەمن دەزانم خوای پەروەردگار مەبەستی چیە بەڵام ئەگەر تەفسیری کەمە یا دەڵێ لە دین دەرچووە یا شێت بووە. ئەو کاتی بیرتیژیی بە بەرەکەتی دوعای پێغەمبەر صلی اللە علیە وسلم هەستی کردووە کە سەردەمەک دادێت لە یەعنی سەیارە و تەیارە و ئەو شتانە دروست ئەکرێ کە ڕەنگە شتی واش دروست بکرێ ئەمە ئێستا پێی پێ نەبەین. پێغەمبەر صلی اللە علیە وسلم بە توڵی عومری بە کەسی نەگوت تۆ بە داک و باو بە قوربان بم بەڵام بە گەنجی گۆتیە بە سەعدی کوڕی ئەبو وەقاس ارمی یا سعد فداک ابی و امی دەگوت تیر باوێژە ئەوانەی کە بەربەستن لە بەرامبەر بە بانگەواز و ڕەحمەتی ئیسلام بگاتە خەڵکی تر بە داک و بابەوە بە قوربانت بم. ئەگەر بەس مەجموعەکی زۆر کەم وەربگرین لە تەمەنی 14 هەتا 20 ساڵی کە پێی دەڵێن وەڵا سنی یەعنی تەمەنی شێتایەتی و تەمەنی ئاگا لە خۆ نەبوون و تەمەنی سەرخۆشی و الی آخری ئەوان هەمووی ئەو درۆ و دەریسە و قسە بێ بنەمایانەنە کە گەنجی سارد دەکەنەوە نەخر بە پێچەوانەوە ئیسلام ئیستیثماری ئەوانە ئەکات تەماشەی گەنجانی ئومەتی خۆمان بکەین عەبدوڕەحمانی کوڕی ناسر تەمەنی تەنها 21 ساڵ بوو عەسری وی یسمى بالعصر الذهبی فی الاندلس، چاخی زێڕین لە ئەندەلوس، ئیسپانیای ئێستا، ئیشبیلیە، چەند ئەو ئەو عالمی ئیشبیلی یەکێک لە موحەدیثەکان، ئەو ئەو هەموو سەحابە ئەو هەموو زانا گەورانەمان هەنە، قورتوبی خەڵکی قورتەبە قورتوبە بووە کە کە یەکێک لە گەورەترین تەفسیرەکان هی ئەوە، ئەو هەموو زانا و ئەو هەموو دانایانە عالمی فیزیا، کیمیا، جەبر، هەندەسە الی آخره لەو کاتی عەمەلیاتی. یەعنی مەسەلەی منداڵ بوون و ئەوانە نەشتەرگەریان لەو کاتی کردیە، زۆربەی نەزەریاتی عیلمی لەو کاتی هەوێنەکەی ئەو کاتی بووە، ئەو کاتی کاتژمێریان دروست کردیە و الی آخره. چاخی زێڕینی ئەندەلوس عەبدوڕەحمانی کوڕی ناسر ڕابەرایەتی کردیە کە تەمەنی 21 ساڵ بووە، محەمەد فاتح لە تورکیا 22 ساڵ بوو کە فەتحی قوستەنتینیەی کرد. ئەو قائیدە موسڵمانە کە عاسیمەی دەوڵەی بەیزەنتی بوو تەنها تەمەنی 22 ساڵ بوو. ئوسامەی کوڕی زەید تەنها 18 ساڵ بوو کە ڕابەرایەتی جەیشێکی کرد بۆ پەرچدانەوە و بۆ تێکشکاندنی لەشکری مورتەدەکان و ئەوانەی کەوا بەرامبەر بە ئیسلام وەستانەوە هەڵگەرانەوە و جەیشی موسەیلەمەی کەزاب ئەو ئوسامەیە ئەبوبەکر بە نووسین و بە قسەکردنەوە هەمووی فێر بوو. ئەمەش ئێستا. مشکلەمان هەیە لەگەڵ زمانی ئینگلیزی و زمانی عەڕەبی. بە 18 ڕۆژ فەرمووی ئینی لا ئەئمەن مەکرەهم، فەرمووی ئەمن لە مەکری وان ئەمین نیمە. پێغەمبەر صلی فەرمووی یەکەکم دەوێ فێرە زمانی عیبری بی، کاتێک ڕیسالەکانیان دێ لۆم بخوینیتەوە و بزانم مەبەستیان چییە. ئیمامی مالیک، مالیکی کوڕی ئەنەس، ئیمامی دار الهجرەیە، تەمەنی 17 ساڵ بوو، لەسەر کورسی فتوا دانیشتبوو، هاڕونە ڕەشید دەیگۆ بابێ دەرس بە منداڵەکانم بڵێ، دەیگۆ با هاڕونە ڕەشید بێتە ئێران و منداڵەکانی بلێ دەرسیان پێ بڵێ. العلم یەئتی ولا یوئتا، عیلم بەدوایدا دێن نەک بەدوای خەڵکیدا بچیت. دەیگۆت با هاڕونە ڕەشیدا، دەیگۆ با ڕابوەستی هەتا دەرسەکەی تەواوەکەم، هەتا دەرسەکەی تەواوەکەم. دەزانن ئیمامی نەوەوی لە 40 ساڵی وەفاتی کردیە، لە 19 ساڵی چوویتە بەرخوندێ، لەبەر دوکانی بابی بوو لە شام، عالمە کەچی هەندێک ئیمتیحانەشی سەرپێی پێکات، دەبینی یعنی تاقەتی گەلەک زۆرە. گوتی حەیفە ئەو منداڵە، ئەو گەنجە، ئەو لاوە لەبەر ئیشی دوکانداری بی، بینێرە خوندێ، ناردێ حەلەب، ناردێ شام. لەوێ ئەو کتابانەی خوندیت یەعنی نووسیتی لە خیلالی 20 ساڵی هەموو کتابەکان موعتەمەدن و مەنهەجن و هەر کەسێک لە فقهی ئیسلامی بوک بنووسی، چ دکتۆرا بی چ ماجستێر بی، ناتوانی کتابەکانی ئیمامی نەوەوی بەکارنەینیت. ڕەخنەی لە ئیمامی شافعی شەگری، گەورەترین موفتی و موجتەهید لە مەزهەبی ئیمامی شافعی ئیمامی نەوەویە، ژنیشی نەینە. ئەوانە کۆمەڵە علەمایەکن پێیانڵێن العلماء العزاب، هە کتابێک هەیە بەو ناوەی الذین آثروا العلم علی الزواج، ئەوانەی کە لەبەر عیلم و زانست و زانیاری مەجالیان نەبوو ژیانی هاوسەریش پێک بێنن. من ناڵێم ئەمڕۆ ژیانی هاوسەری پێک مێنن، بەڵام وەکو ئەوانە با هیمەت بەرز بین، با ئەو توانا و تاقەتانەمان کە ئیسلام پێی بەخشینە، کە خوای پەروەردگار پێی بەخشینە و ئیسلام داوامان دەکات کە بەو تاقەتانەی خۆ خزمەتی ئەو بکەین، لۆی پێوە مشەڕەف بین. ئەمە ئەگەر لە کاروانی ئیسلام دانابڕێین، ئیسلام بەخۆی مشەڕەفە، پاکە، بەرزە، ئەمە خۆمانی پێ ڕێزدارەکەین، خۆمانی پێ جوان و پاکەکەین. بۆیە بەڕاستی واجبە ئەمە ئەوڕۆ دانەبڕێین لە کاروانی بانگخوازان. تەماشای ئێرە مەکە، فراوانتر بیر بکەوە، تەماشا بکە لە وڵاتان، یەکەشی وەکو دکتۆر زاکر نایک کە بە کۆمپیوتەری ئیسلام ناسرایە، با کاکە بەو تاقەتە زهنی و زکریەی خۆی، یەعنی ئەو زاکرە بەهێزەی خۆی کە خوای گەورە وای کردیە کە ئەو تاقەتەی پێی بەخشی، ئەویش ئەو تاقەتەی لە خزمەتی ئیسلام سەرفەکە. ئەحمەد دیدات پێی دەڵێ ئەوەی ئەمن بە 40 ساڵی کردم، ئەتوو بە خیلالی کەمتر لە 10 ساڵی گەیشتێ. لە سەرووی چوار یەعنی 4 ساڵ بە مەشغوڵ بوونی بە ئەدیان، بە ئینجیل و تەورات و بە کتابی بوزیەکان و سیخەکان هەمووی لەبەر کردن. یەعنی چ بەڵگەکی لۆ دەینێ و بەڵگەی لەلایە. ئەو کابرا دەچیتە یابان باوەشی یەعنی یابانەکان باوەش کەن و بەرەو ئیسلام. ئەسە هەر وڵاتەکی دەزانن بەریتانیا ڤیزەی نەدایە ئەو پیاوە نەوەوی سیلاحی نەوەوی نییە، ئەو پیاوە TNT و سیلاحی پێ نییە، بەڵام ئەو پیاوە قورئانی پێیە، حەدیسی پێیە، موسلیم و بوخاری لەبەرە، عیلمی پێیە. عیلم نەیانتوانی ئەو دەوڵەتە عوزمایە یەعنی تەقەبولی دکتۆر زاکر نایکیان نەکرد کە بچی لەوێ داوای بکەن. دەبا ئەمەش نمونەی وابین هەر یەکە و بەقەدەر توانای خۆمان ئەو وەزیفانەی باسمان کردن یەک لەوی تر گرنگترە و بتوانین لە ژیانی ڕۆژانەی خۆمان تەوزیفی بکەین و بەتایبەتیش لە ژیانی خوێندنمان لە کۆلێژەکە، لە مەعاهیدەکان، لە قوتاب یەعنی لە ئەعدادیە و لە سانەویەکان بتوانین خزمەتی ئەو دینە پاکەی بکەین. وەڵڵاهی مەسئولین ئەمام اللە لە ڕۆژی قیامەتێ لەوەی بتوانین وا بکەین کە ئەو خەڵکە لە نیعمەتی ئیسلام، لە ڕەحمەتی ئیسلام بەهرەمەند بی و ئەو ئەفکار و شوبوهاتانەی توندڕەوی و ئیرهابی ئەوانە بڕەوینینەوە بە ئەخلاقی جوان، بە میانڕەوی، بە ڕاستڕەوی و بەوەی کە ئەوەی کە خوا و پێغەمبەر داوا لێ کردینە بەقەدەر توانامان لە خۆمانی بینینە جێ و لۆ غەیری خۆشمان بینە قدوە. یا ڕەبی خوا لۆ خاتری ناوە جوانەکانت، سیفەتە بەرز و پیرۆزەکانت لە گوناح و تاوانەکانمان خۆش بی، بەهرەمەندمان بکەی بە عیلم و زانست و زانیاری پاک و بەسوود و چاک لۆ دنیا و قیامەتمان، بەتایبەتی لە علومی شەرعی شارەزامان بکەی. یا ڕەبی خوایە بەبەر شەفاعەتی پێغەمبەری خۆتمان بێخی صلی اللە وسلم و قورئان بکەیە شەفیع و ڕێنیشاندەرمان لە دنیا و لە قیامەت. یا ڕەبی خوایە ئەوەی لە ئێمە باشە باشتری بکەی. یا ڕەبی خوایە ئەوەی خراپیشە هیدایەتی بدەی یا رب العالمین. یا ربی خوایە بمان صالحمان بکەی، مصلحمان بکەی. و ئێمە و ماڵ و منداڵ و خوشک و برا و میللەتیشمان ئیسلاح بکەی لەو قەیران و ناخۆشی و نەهامەتیە میللەتی ئێمە و میللەتی هەموو موسڵمانان نەجات بدەی یاڕەبی خودایە هەر هەر موسڵمانێک هەر مەجموعە موسڵمانێک هەر میللەتێکی موسڵمان لە هەر کون و کەلەبەرێکی ئەو زەویە موستەزعەفە و چەوساوەیە و چەسەندەی تۆ زوڵمی لێکەی یاڕەبی خوا بەهانایەوە بێ عەزیزی بکەی و موسڵمانان عەزیز بکەی و دینی خۆت و کەلیمەی لا الە الا اللە بەرز و بڵند بکەیەوە و ئاڵای لا الە الا اللە هەر شەکاوە بێ و حوکمی ئیسلام و قورئان و عەدالەت و دادپەروەری خۆت بگەڕینیەوە ناو وڵاتی موسڵمانان ئەوانەی قینە لە دڵن ئەوانەی دوژمنی ئیسلامن یاڕەبی خودایە بەخۆیانەوە مەشغولیان بکەی لە کەید و.